عەرەب و تورکمانەکانی کەرکوک پێشوازی لە بڕیارەکەی پەرلەمانی عێراق دەکەن بۆ ژماردنەوەی دەستی دەنگەکانی کەرکوک، بەڵام یەکێتی نیشتیمانی کوردستان بڕیارەکە ڕەتدەکاتەوە. ئێمە ئەو دەنگانەی کە هێناومانە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان پێمان وایە دەنگی فعلی خۆمانە و بە عەکسەوە کەمیشی کردووە ڕەنگبێ نزیکەی 55 هەزار کەمی کردووە جگە لەوەی کە برایانی پارتی بەشداریان نەکردووە جگە لەوەی کە کۆمەڵێ دەنگمان پەرتەوازە بووە بە لیستە بچووکەکان لەبەرئەوە هێشتا ئەمە دەنگی ڕاستەقینەی خۆمان نییە بەڵام لایەنێک ئەیەوێ بە تاکڕەوانە بیر لەوە بکاتەوە هێشتا بە هەبوونی میلیشیا و یاخود چەکدار یاخود بێ بەوەی کە گەمارۆی بن شۆنی بنکەکانی مەخازنی دەنگدان بکا کە پێم وایە ئێسە جاران حجەی ئەوەیان هەبوو ئەیان هێزی پێشمەرگەیە و دەسەڵات و قوەت و ئاسایش و محافز لە خۆیان نەفەرموو خۆ ئێسە ئەمانە کەسی لێ نەبوو ئەوە قاعیدەی جەماوەری کورد و کوردستانە کە لە ناو شاری کەرکوک حزوورێکی تەواویان هەیە. تورکمان و عەرەب کە سەروو سێ کورسیان بەدەستهێناوە بەردەوامن لە مانگرتن و ناڕەزایەتی و ئەنجامی هەڵبژاردن ڕەتدەکەنەوە، یەکێتی نیشتیمانیش کە شەش کورسی بەدەستهێناوە بە ساختەکاری تۆمەتبار دەکەن. نحن لم نشهد انتخابات. ئێمە قەت پێشتر هەڵبژاردنی قورسی وامان نەدیوە، بە ڕاشکاوانە و ئاشکرا فرتوفێڵ و پێشێلکارییەکی زۆری تێدا کرا. هەرگیز عێراق هەڵبژاردنی وا پڕ لە فرتوفێڵی بەخۆیەوە نەدیوە کە ئاوا بەو قەبارە گەورەیە بکرێت. لە میانی کێشمەکێشی نێوان عەرەب و تورکمان و یەکێتی نیشتیمانیدا، پەنجەی تۆمەتیش بۆ کۆمیسیۆنی هەڵبژاردنەکان درێژ دەکرێت بەوەی بەشێکە لە ساختەکارییەکە. کە ئینتخابات بوو دووەمین رۆژ ئەم ئیعترازاتە دەرچوو. بە قەناعەتی من موفەوەزیە خۆی ئیشکالەکە گەورەی کرد. مەفروز لە یەکەمین رۆژ تەدقیقەکەم ئەو کاتە وتیان دە سەنوق، دە سەنوق، 20 سەنوق، سەد سەنوق بە یەک رۆژ بە دوو رۆژ تەدقیقەکەم موتابقە تەواو. ئەم تەئخیرە حەتە ئەگەر تەواوە ئیشکال دروستی کرد. ئێستا شکوک 90% شکوک تیایە. حەلی چیە؟ حەلی تەدقیقە. ژمارە بە دەس ئەوەنەیە. ئیتر کام تەرەف ئیعترازی هەیە کام تەرەف نیو ئیعترازی هەیە هەموو حەل ئەبێ. حەل ئەوەیە تەدقیق یەدەوی. دانیشتوانی کەرکوکیش بە ترسەوە دەڕواننە گرژی نێوان لایەنە تورکمانی و عەرەبی و کوردییەکان کە بەهۆی ئەنجامی هەڵبژاردنەوە دروست بووە و ترسیان لەوە هەیە بارگرژییەکان سەر بۆ تێکدانی دۆخی ئەمنی شارەکەیان بکێشێت. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک.